دەربارەی رەوشە سیاسی وەزیری دەرەوەی ئەمریکی جۆن کێری دازانین کۆ دەیەرێک بەریا سووری بە هەڤرا بجڤن داکۆ ئەندامێن خوا بۆ دانوستاندنە بە رێژیما ئەسەد رە هەڵبژێرن کێری دیارکرییە کۆ دێ ئەو دانوستاندن دەبن سی و چاودێریە نەتەوین یەکبووی بە و دێ هەموو ئالی بە هەڤرا لەسەر بەگوهەستنەکە سیاسی لە سووری لە هەڤ بکەن و پشترە لە گۆری گوتنە کێری دێ بە هەڤرا حکومەتەکە هەڤبەش ئاوا بکەن و هەڵبژاردنێن سەرۆکەتی و پارلەمانتۆیە پێک بینن کێری دانیشانکردن کۆ دێ ئەڤ بریارن هەڵبژاردنێ و حکومەتێ دێ دە دەستێ گەلێ سووری دا بە وەزارەتا دەرەوەی ئەمریکی راگەیاندووە کۆ دێ چارەنووسە بەشار الئەسەد دێ دە جێڤینێن نابدەولەتیین دێ ڤێ وەرن بریارکردن بەردەفکێ وەزارەتا دەرەوەی ئەمریکی جۆن کێری و دە کۆنگرەیەکە ڕۆژنامەڤەنیدا دیارکرییە کۆ هەبوون و ڕۆڵە ئەسەد دە ئاستا بێدا هەوجەی چارەسەریەیە کێربی ئەو یەک ئاشکرە کریە کۆ دێ بەگوهەستنەکە سیاسی و حکومەتێک بەی ئەسەد لە سووری وەرە ئاڤاکردن و دێ ئەو حکومەت و نونەرتیە هەموو گەلێ سووری بکە دە هەفپەیڤینەکە تایبەتە لەگەڵ ئۆریەت نیوز سەرکردەیە تەڤ دەمە ئیلهام ئەحمەد دیارکرییە کۆ جێڤینن ڤێن بۆ کریزە سووری پر گرنگ بوون و تەخمین هەیە کۆ ئەسەد دا دەمەکە دن لەسەر دەسەڵاتدارییە سووری بمینە هەروەسا ئەحمەد گوتیە کۆ ئەگەر وڵاتین جیهانێ ڕاست بخوازن شەڕێ داعشێ بکەن دەڤێ نەهێڵن کۆ تەرۆریست لە جام وان دەرباسی سووریە ببن وەک تورکیا گشتی ڕەوشی کور لە دەردووری هەرێمی تێ ژیان کردن یان ئەم بێژن یعنی گوهارتنێن دە واری سیاسیدا ئیکو چی بوونە گەلەکن یعنی پر بویەرێن وسا تاریخی ئیکو هاتنە ژیان کرد یەک ئەو جڤینا ڤێنا هات لە دارخستن دوێ جڤینێدا هەنێک لە هەفکردن چی بوون دوەختێ کۆ هەر کەسی حەساب دکرد گوتن بلا بەشار بمینێ یان بەشار هەر سەر ڤێنا پر زێدە سیاسەت دەهاتکردن حەساب دەهاتن کردن ئیرۆ ڕۆژ یعنی پشتی وێ جڤینێ ئیدی نزیک بوون وسایە یعنی بەشار دکارێ بمینێ حەتا پێڤاژووە سووریا پێشە ڕۆژێ حەتا نزیک بوون ئەڤە کۆ هەڵبژاردن وێلدا بێن دارخستن هەڵبژاردنادا وێ بەلی ببێ بەشار وێ هەرێ یان وێ بمینێ لەسەر ڤێنا هەڤکردنەک هەیە ئەڤیا تێ چ مانە تێ مانە کۆ یعنی نزیک بوون لەسەر ئەساسی ئیریشێن لە دژی تەرۆرێ ئەساس یعنی ژ بۆ ئەمریکا ژ ڤیا ئەساسە ژ بۆ رووسیا ژ ڤیا ئەساسە ژ بۆ هەموو هێزێن ناڤنەتەوی ئیدی ئەڤ بووە ئەساس لە دژی داعش وێ شەر بیکردن دژی جەبهة نوسرا وێ شەر بیکرد دڤێ واریدا یعنی ئەڤیا ڕەوشێک نوو بخۆڕائانی یعنی تەفجیراتێن لە ئەوێ هاتنە کردن لە پاریسی هاتنە کردن ڕەوشێک نوو بخۆڕائانی ئەو ڕەوش چییە ڕەوش ئیشتە هەر کەسێک دەبێ لە دژی تەرۆرێ شەر بکێ ئەڤە ڕەوشێک نوێیە یا دن مەساجێک وسەت تێداین تەرۆر یان ئەم بێژن داعش نە تەنێ لە ڕۆژهەڵاتە ناڤینە لە هەر دەری هەیە کۆ ئەگەر دخوازن داعش تەسفیە بکەن تونە بکەن وێ دەمێت ناڤە خۆدا دەبێ پاقش بکەن دەسەریدا حەملێن ئۆپەراسیۆنێت ناڤە خۆدا گەرەکە دەست پێ بکەن دەوسە کۆ دشینن ڕۆژهەڵاتە ناڤین دەوسە کۆ دشینن سووریە دەوسە کۆ دشینن عێراقێ لە جام خۆ گەرەکە وانە تونە بکەن هەروەها ڕۆڵە تورکیا دڤێنادا گەلێک گرنگە یانی تورکیا حەتا بنەها نزیک بوونا کولبەر چاف هەر کەسێک ڤێنا دەبێژێ دەستەکە تەرۆری دکە دەستەکە داعش دکە سینوورێ خۆش وان ڕەڤەگیری هیشتیە لێ هەلوەستێن پر جددی لە بەرامبەر تورکیا کە وەرن ستاندن ژی تونە ڕێخستنا نەتەوین یەکبی و دە جڤینەکە بە فەرمی و بە بڕیار دۆزە هەڤرێزکارییە وڵاتی نەتەوین یەکبی کریە داکۆ شەڕێ داعشێ لە سووری و لە عێراقێ بکن و بەتەمامی وێ بڕۆخێنن بەدیارە نەتەوین یەکبی دەبێژە کۆ هەموو وڵاتی جیهانێ سینۆری نەخوار لە هەمبەری چونە و هاتنێن تەرۆریستان دروست بکەن و دڤە تەرۆر لە هەموو جیهانێ بشکە نەتەوین یەکبی و ئاشکرە کریە کۆ ڕێخستنا داعشێ یا تەرۆر جیهێ مەترسینە هەموو وڵاتی جیهانەیە و گەفان لە ئاشتییە دەکات لێ بەدیارە نەتەوین یەکبی نەدەبەن دەما بەندا هەفتاندایە لەو ماتە بەدیارەن فەرمی بە تەڤکەرییە لەشگەری لە دژی داعشێ تنەیە بەلێ تەماشەڤانی هێژە ژ بۆ ڕاوەستاندنی سەروان مجارن سیاسیە منابەرێ خوابت ناستۆکهۆڵم و گەلمەیە دکتۆر عەبدولباس سەیدا ڕێکبەری سووری و سەرۆکی بەرە ئەنجومەنە نیشتیمانیە سووری دکتۆر عەبدولباس تۆپخێراتی ڤێ بولتەنی هیرۆ سەرۆک وەزیر ئان وەزیرێ دەرەوەی ئەمریکی جۆن کێری بەحث ئەوەیە کرد کە کۆ دەڤێت لە هەفکردنەک دەنابەرە ڕێکبەریە سووریدا چیە ببە
او مجارا آوکرنا حکومت او دستیا که و گوهستن چه ببه ده تخمینه داده رکبریا سوری نها لحف کریه در باری ویه که دکتر عبدالباسط خویای کو تلفون من نه آماده یا لگل دکتر عبدالباسط بله تماشوان هجا دواره میدانی دا جهین آلی رکبر لگون دواره حلب راگی هندنه که وان پشتی شرکی دجوار دو گند جه دست داعش رزگار کرنه جو آلی خوفه انیا الشامیه هنوینه دیلگرتی چطه داعش بلاف کرنه و تکس کریه که وان گند هر جلا و دهلا جه داعش پاقش کرنه و تیده هجمارک چطه داعش کشتی و بریندار خستنه ل آلیا کی دنیا ل ملی گنداوار لازقی نیچه گیهانی اورینت نیوز تکس کریه کو آلیا رکبر دست دانین از سر گره العزر یه بسر چیه ترکمان و نیچه گیهانی ما آنی زمان کو ل ملی گره زه یه بسر گنداوار لازقی و جی شر رو پفچونین گران رو دانا و حات زانین کو نیزی چل جلشگرین ریجیم ده همان شریده حاتنه کشتنه جبل احمر الله اکبر و العزت لله نوچه گیهان اورینت نیوز لغوت رجلات یا گندوار شامه دیار کریه که اپراسیون اگر بسته دنوار ریجیم سوری و هین آلی رکبر سوری و به ترسی بردوامه. لآلی غوت رج آفاجی نوچه گیهان ما دیار کریه که شر و پفچونین دمی چه بونه و تانها نیزی 20 لشگرین ریجیم حتنه کشتن. ده همان دمه دا چلاکوان دیار کرنه که فروکین ریجیم نافچه معدنی به غاز جعره توباران کریه و تانها دو سویلان جیان خوش دستانه. دولت کانادا را گهاندیه که دی اویج دست پیکا مها بی و روجانه 6300 پنابرین سوری جو اردنه پیشوازی بکه. توره را گهاندن سی تی وی یا کندی دازانین که لگور ریکفتن بشداربون پنابرین سوری لولات اوروپا دی کانادا 25000 پنابرین سوری ور بگره و دی اویج دست پیکا مها بی و دست به پیشوازی پنابرین سوری یعنی که دی کامپین اردن دا بجیه بونه بکه. لنیزی براوک یونانستان پولیس براوائی بالمک کشتبرین سوری که لسر زارو کجن هبون بناف کرنه او لولات امریکا هین نامزت پرلمنتوی دوزدانه که دی اوی ری لپیش کشتبرین سوری لعراق و لیبیا بگرن دراپورا بیدا شروع این بیتر بمپیکرن لدیجی کشتبرین سوری لولات رجلات اروپای روش بروش زیده دبن دناو روشا کشتبران یا لوازده جناب وان بن پیکرنان او دو بویا را داویده پارچه که ویدیو هاتا وشاندن کوته ده اندامکی انجومن پولیس براوی یا ولات یونانستانه هول دده که بلمک کجبرین سوریه ین که دخوازن بگهن جیانا که کیف خوش بنا افکا اوی بشور خواه بلما پلاستیک چرانده او پشت را او کجبر لپی خواهشتن دا که بنا افبن لگوری که رجنامه یا زمان یا ترکیه را گهاندیه که او پارچه یا ویدیو جعالیه هین ولاتی ان ترکیه و حاتیه تو مار کرن که وان جعالیه خوب 58 کچبرین دی بلمه ده جعاوی رزگار کرن او ویدیو دو 12 هیوا بوری ده حتو تو مار کرن لی او 9 ده هفته یا بوری ده حتو وشاندن او رفتارا پیس که هنالی ان رجنموانی او جاوده روها بنافده کن ندوره جبر که او نه یکمین جاره که وکی همان بن پیکرن در حق کچبرین سوریه ده چه ده بنه جبر که هین بویر را رجنموانا مجرستانی یا لدجی کشبرکی سوریه هین دو بیرانی نده یان جی ویدیو پولیس مجرستانی که او پارچه نانو خوارنه به شیوه که به قیمت لسر کشبرین سوریه بلافده کنه جی آلیه که دن و نبتنه هیزن پارستنا سینورین اروپایی بین پیکرنان لدجی کشبرین سوریه دکنه لی ایرو نامزد سروکاتیه یین به هسترین ولات جیهانه ی امریکا جی سوزدانه خلکه که اگر او سروکاتیه به دست بخن ده او همی ریان لپیش کچبرین سوریه بگرن و همی کچبرین سوریه یین که درباسی امریکای بونه وگرین رجلات آناوین به برواجیه که هن نامزد دنجی یین پرلمنتوی امریکای راگهاندن که ده او نوندن ورگرتنه به تایبتی جی خریستیانان را لرجلات آناوین وکن بله تماشاوان هیجا جارا کدنی اما هول بکن برای خوابدن استانبو آن استوکهلمه و لگل میه رکبر سوری و سروک برای انجمن اجتماعی سوری دکتر عبدالباسط سیدا
دكتور عبد الواسط بخيراتي في بولتاني برسا من او بو قالو هيرو وزير الدروا يا امريكي جون كيري بحث ويكيت كا كودفا ركبريا سوري لهاف بكا لسر بغوهستنا كسياسي وافكرنا حكومتك قالو برس اوا ركبريا سوري اماده يج في اكيرا ايفار باش وسلاف ج تماش فان هشار يعني بيكمان بشي جبيني اي فيينا تشيبون انا حول دانك هي جبينك تشيب بيجي اوبوزيسيون سوريا رب تبعي بتايبتيش خوت دي ائتلاف هي وبلكي هيئه التنسيق هي وابدز جهندن وانا حاضريك تيكرنش بوغو وكونغرك لرياض شيب بدني بمها بلي ال بيشامد دوان جبينا دم بس بي او ارمانج او وك لهف كرنت شي بلسر نارينا كي كاني تشلو امي برسي لسوري كار سربكن وقت دم كي وابا كرنا حكومتي وك دسلاتي ورولا بشار الاسد وجروبا بشار الاسد ابقشوي بي بحث كره ولسروي بي لهف كرن ودور وك شان دا جرف شي بجي اوبوزيسيوني بحما عليقه يعني بوك ائتلاف ويرولك ويني سراكيها باللي بلي قبل تجي ويكش باش دار ببن وشان داك يا جي وفدك شي بيج بوك وهر قفتو قويا للسر وك بيجن مستقبل سوري وسر بروسيس سياسي بله دكتور عبد الباسط هن عالیا راجع هندن بحث وای کرد کن که آمریکا بر لیسته یک جو حکومت و ناو نو آماده کریه و ناو وجی دناو او کسی که ده حکومت آوا بکنه راستی آوا نوچه چیه؟ نه به ما آن آوا کردن حکومت گله کی زوی جرج بر هن وقت بیشین دوی دانستندن چه ببینم مفاوضات چه ببینم سر اساسی که کانی چلو امی هرن وقت دم کی و يعني ابايا وي دور او نافانا ايك بخاص يعني وقت بين سر الهدو بكن وي شغي بيشكيش بكن قبل السيانا جي وقت مجي وقت واش ماس ميديا بيستي براسي تشكي رسمي نكشي دستيما وما دام قلنا رسمي ايش خمرا نكار لسر وقت بيشكي ابا بك يعني يجي انا عم لبندنا قو اف جبينا لرياض شي بالورد وي وقت لها فكرناك شي بجبو وفدكي مفاوضاتا قو شي بيك وفدكو يعني بله دکتر الباسط لسر آست رجوعی کردستان هیرو رایدار این تف دما دبیجن که پروبلم لبا متنه که بشار الاسد ده دما و گوهستنه که سیاسی ده آمده ببه هلوست رکبری و چاقی و چه به؟ نه هلوست رکبری و بتایبتی آکوالسیون ده ورد گلکی خویایه هبونا بشار الاسد وقت مستقبل سوری ده سیاسی ده نای قبول ناي قبول كلام بشي شكلي وقت عم لبيانا بونجدان وستندن شي بون وقال لك دوستار وقت بيجن حفال بنداد ماوديتن وما ابنارين بكري جوار قوت وهابونا بشار الاسد ايك وي اف بروبلم قش شاكري السوري وداعش بالجمع انجام صدام بخا بالشارع وقت قلت انجام شارع سربك بيقول هذا صار صدمه معني اخا مرتشكي شارع سرناك بله دکتر عبدالباسط از پرسا خوی داوی جناب و بکم هل وستا و سروی که چیه هیرو که ترکی پشتی هاو قاسناکو کی دناو برا ترکی و پیدا و یا پگرد بیجن سرو که آن وزیر در و یا ترکی رو دبیجا که پیدا نه ریخستنک ترورست او جو ریخستنک سیاسیه خاندن و سروی که چیه؟ يعني باش مر نتش كي غريب تيج بر قالك جاران دانو سنتن دو اورتا بيدا و تركي تشيبوي وهناك جي اي اشكرا وهناك اي بدزي وبما بلكي هينجي برانكا كي دانو سنتن قهبي يعني ايلو مثلا سياسي لدبري قشي دمشي و ترك جروج اول تجي بيجن يعني بيدا لقبنر قوك هيزك كردي سوري ولتنشتا شورشا سوري بسكنة لدجي بشار الاسد ويشغي ويت بروبلم دور تاما واند تنب واب نارين بكري جوان هاد قوتن ام هيفي دارن قوك مسالا قوة اب روبل جنفد ديس برنجا كي تكليك باش بابش بروي ارامي لدبري كردي بتايبتي شبه ولدبري بتبايش بله جو استوکهلم رکبر سوری و سروک بری انجمن اجتماعی سوری دکتر عباس سیدا گالکس پاس بولتن بر دوام تماشاوان هجاله پشتین آورکی چینی نا برهمین زیتونان لحریما کوبانید